خواوەند هەمیشە هەوڵی ئەوەین لە پرۆگرامەکە زانیاری تەندروستی بە تایبەت بە بینەرە خۆشەویستەکانمان ببەخشین چونکە زانین لایەنی تەندروستی یەکێکە لەو بوارانەی کە ڕەنگە ڕۆژ لە دوای ڕۆژ گۆڕانکاری و update ی بەسەرا بێتەوە لە بابەتی تەندروستی ئەمڕۆمانە باس لە دەرئەنجامەکانی هەوکردنی گوێچکەی ناوەڕاست دەکەین ڕەنگە زۆر کەس هەبێ باس لەوە بکات بڵێ تەوازنی گوێی ناوەڕاستم تێکچووە، نازانم هۆکاری چییە کە من ناوبەناو تووشی ئەم گرفتە بم، بۆیە ئێمە ئەمڕۆ لەم بەشەیا بە چڕ و پڕی باس لە ئەو دەرەنجامانە ئەکەین کە لە ڕێگای هەوکردنی گوێچکەی ناوەڕاستەوە ڕووبەڕووی ئێمە ئەبێتەوە. با بزانین ئەگەر بێت و کەسێک جارێک تووشی ئەم هەوکردنە بێت ئەگەری هەیە کە ئیتر ئەمە بە درێژایی تەمەنی بەردەوام بێتەوە ناوبەناو تووش بێت، هۆکارەکان چین، نیشانەکان چین، لە چ کاتێکا کەسێک گرنگە سەردانی پزیشکی پسپۆڕ بکات بۆ ئەوەی کە وەڵامی ئەم پرسیارانە و وەڵامی چەندین پرسیاری تر وەرگرین ئێستا بە خۆشحاڵی و میوانداری بەڕێز دکتۆر دیلان عارفمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی قوڕگ و لوت و گوێ و نەشتەرگەری سەر و ملن فەرموو دکتۆر گیان. بەیانی باش زۆر بەخێر بێی دکتۆر سەرچاوان باشی شکر زۆر بەخێر هاتی زۆر بەخێر بێی فەرموو زۆر بەخێر بێی. بەخێر بێی دکتۆر گیان. خۆتان بەخێر بێن بەقوربان چاوکم. دکتۆر من شتێک سەرنجی ڕاکێشاوم بەڕێزتان پسپۆڕی نەخۆشیەکانی قوڕگ و لوت و گوێ و نەشتەرگەری سەر و ملن. بەڵێ. ئەم دوو پسپۆڕیە پەیوەندیان پسپۆڕی ئێمە خۆی وایە بەزەتر بە کورتەکەی قوڕگ و لوتی گوێ ئەڵێن بەڵام پسپۆڕەکە خۆی پسپۆڕی قوڕگ و لوتی گوێ نەشتەرگەری سەر و مل کە نەشتەرگەری لیکە ڕژێنەکان ئەکات ناودەم ئەکات نەشتەرگەری غودەی دەرەقی ئەکات لەگەل لمفەگرێکانی مل و ژێر کاسەی سەر. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر گیان ئەمڕۆ با باس لە بابەتەکەمان بکەین ئێستا باس لە هەوکردنی گوێی ناوەڕاست دەکەین دکتۆر ڕەنگە زۆر کەس هەبێت تووشی ئەم گرفتە ببێ بەبێ ئەوی کە بزانێ هۆکارەکەی چییە جارێ پێمان بڵێ گوێی ناوەڕاست چییە کاری چییە چی ئەبێتە هۆکارێک بۆ بەڵێ تووشبوونی ئەم هەوکردنە؟ وەکو تێوکاری گوێی مرۆڤ بریتییە لە سێ بەش، گوێی دەرەوە کە ئەم نەرمەی گوێیە و کونی گوێچکە، گوێی ناوەڕاست ژوورێکی پشکۆلەیە بە شەش دیوار ئەم دیوەو دیو کراوە، بەشی دەرەوەی پەردەی گوێیە. بەشی ناوەوەی دیواری دەرەوەی گوێی ناوەیە ئێسقانی ئەمبەر و ئەوبەر ئەیگرێت و کونێکی بچکۆلە ڕەبتی گوێی ناوەڕاست دەکات بە پشتی لوتەوە لە ڕێی بۆری ئۆستاکیەوە. گوێی ناوەڕاست ئیشەکەی ئەوەیە تەوان ئێسکۆڵی پچکۆلەی تایە دەنەکە لە پەردەی گوێوە نەقڵەکە بۆ گوێی ناوە یانی مەوجەی سەوتەکە لە سەوتێکی میکانیکیەوە لە دەنگێکەوە ئەیکا بە جوڵەیەکی میکانیکی و نەقڵێکا بۆ گوێی ناوەوە بۆیە دەمارەکانی گوێچکە بیکەم بە دەنگ و بیبەن بۆ مێشک. گوێی ناوەڕاست عادەتەن لای خۆمان زیا لە حەد مشکلەکان ئەیەنە یعنی ئەخەنە ئەستۆی گوێی ناوەڕاست ڕاستەکەی وانە گوێی ناوەڕاست ممکنە تووشی هەوکردن بێ مومکینە تووشی هەنێ نەخۆشی زگماکی ببێت، مومکینە لە بەرکەوتنەکانا بەر بکەوێت، بەڵام ئێجگار ئەو بەرباوە نییە کە لە ناو خەڵقا هەموو شتێک ئەڵێ ئەڵێ وەڵا موشکیلەکەم گوێچکەی ناوەڕاستە. لای خۆمان بۆ بە باو ئەوەی گێژبوونێکی هەبێت، ئەوەی ئازارێکی گوێچکەی بێت وەڵا گوێی ناوەڕاستمە، خۆی ڕاستەکە وا نییە. بەڵێ کێشەی هەیە، کێشە دروست دەکات، بەڵام ئێجگار ئەو بەرباوە زۆرە نییە. زۆر باشە بەشێک بینە سەر هۆکارەکان بە گشتی پێم خۆشە لەوەی کە ئێستا وەرزی سەرمایە زۆر کەسمانەیە لەوەی کە تووشی هەڵامەت ئەبێت کە گوایە لێرە و لەوێ ئەوترێت کە بەهۆی بوون یان چوونی ڤایرۆس بۆ ناو گوێی ناوەڕاست ئەو کەسە تووشی هەوکردنی گوێی ناوەڕاست ئەبێت ئەمە لە ڕووە زانستیەکەیەوە ڕاستە هەڵامەت هۆکارێکە بۆ تووشبوون بە هەوکردنی گوێی ناوەڕاست؟ خۆی هەوکردن وەکو هەوکردن هەوکردن زیاتر لە مناڵە ڕوئەیات بە نسبەت گوێی ناوەڕاستەوە هۆکارەکە دووسێ شتە یەک لە مناڵە ئاڵۆکانمان هەیە لە مەنتقانە کە کەسەکە تووشی هەڵامەتێ بێ یا میکرۆبی وەرەگرە و ئاڵوانە کە گەورە ئەبێ زەختێکی موباشر یا غێر موباشر کات سەر بۆری ئۆستاکی و هەر لەوێەوە میکرۆب سەرەکەوێت لە ڕێی بۆری ئۆستاکیەوە بۆ گوێی ناوەڕاست زەخت دروستە بێ ئاو کۆ بێتەوە هەوەکات بە فعلی وایە هەنێ جار میکرۆبەکە خۆی ئەبێ بە سەبەب هەنێ جار ئاوسانن و هەڵاوسانی لوتەکە و گیرانی لوتەکە ئەبێ بە هۆی هەوکردنی گوێی ناوەڕاستەکە. زۆر باشە دکتۆر جگە لەمە چ هۆکارێکی تر هەیە کە بە هۆکاری سەرەکی دابنرێت بۆ ئەوەی کە کەسێک تووشی هەوکردنی گوێی ناوەڕاست بێت؟ بەڵێ وەکو هۆکارەکان تەبعەن یەک نەخت جیاوازی هەیە لە بەینی مناڵ و گەورەیا بەڵام بە گشتی هەوکردنی قوڕگ و قوڕقوڕاکە و بۆری هەناسە ئەمە یەکێکە لە هۆکارەکانی هەوکردنی گوێی ناوەڕاست. گیرانی لووت بە هەچ هۆکارێ بێت، گۆشتی زیا بێت، حەساسیەتی وەرزی بێت، ئەو کەسانەی کە خواری جیبیان هەیە دکتۆر ئەگەری هەیە کە ئەمانیش تووشی بەڵێ ئەو بێگومان ئاخر ئەوە ئێمە سەر قسەکان بەڵێ. خواری کۆڵەکەی لووت، ئیلتیهابی موزمنی جیوبەکان ئەمانە هۆکارن وەکو پێم وتی گوێی ناوەڕاست هەناسەدانی گوێی ناوەڕاست و ڕاگرتنی باڵانسی گوێی ناوەڕاست لە ڕێی بۆری ئۆستاکیەوە بەڵێ. بێ بۆری ئۆستاکی بۆرییەکی ماسولکەیی باریک و بچووکە، گوێی ناوەڕاست ئەبەستێتەوە بە پشتی لووتەوە، هەچ کێشەیەک لە پشتی لووتا هەبێت یانی لە ناو پۆشی لووتا ئاوسانن بێت، گیران بێت، هەچ کێشەیە بێت، گرێ شێرپەنجەیەکان بێت، هەچ کێشەیەک هەبێت تەئسیر کاتە سەر دەمی بۆری ئۆستاکی ئەو باشە. بەشەی کە یەتە ناو لووت تەئسیر کاتە سەر کردنەوە و داخستنی، نەتوانێت بە ئیسراحەت بکرێتەوە و داخرێتەوە، باڵانسی هەوا ڕاگرێ، کێشە لە گوێی ناوەڕاستە بەڵێ. دروست ئەکا. ئەمە بۆ گەورە دکتۆر وتت. بۆ گەورە و بۆ ئەی مناڵیش. بۆ مناڵ، بۆ نمونە من زۆر کات بیستوومە ئەڵێن مناڵ زۆر کێشەی بوونی گۆشتی زیایان هەیە لە لوتیانە، مەرجە ئەم ئەوە بۆ مناڵانەش. شەرحەکەم. فەرقی مناڵ و گەورە لێرا چیە؟ عادەتەن لەم مناڵە بۆری ئۆستاکی کورتترە. پانترە ڕێکترە ئەمە وا ئەکا میکرۆب زۆر بە ئاسانی لە پشتی لوتەوە سەرکەوێ بۆ سەرەوە مۆزوعی گۆشتی زیا misunderstanding یعنی غەڵەت تێگەشتنێک هەیە لە ناوەکە خۆی گۆشتی زیا نییە ئەمەی کە خەڵک ئەڵێ مناڵەکە گۆشتی زیای لوتی هەیە نا ئێمە ئاڵومان هەیە لەوزەمان هەیە دوو لەوزەمان هەیە لە قورگا یەکێ لە بنی زمانە یەکێ لە پشتی لوتە عادەتەن لە مناڵە تا عمری یانزە بۆ سیانزە ساڵ ئەو ئاڵوە گەورەیە هەموو هەوکردنێک هەموو هەڵامەتێک هەموو قورگەشەیەک ئەو ئاڵۆ گەورە ئەبێ باشە گەورە ئەبێت التهابەکە وەکو ئەم لەوزانەی ئێرە سوورە بێتەوە چڵک و جەراعات دروستەکات ئەمە ئەبێ بە هەوکردنی گوێی ناوەڕاست زۆر بە حاڵەتەکان بە دەرمان بە عیلاج چاکە بن بەعزە حاڵەت هەیە مقاومە پیاکە ئەوەنە گەورە ئەبێ و بچووکە بێ و گەورە ئەبێ و بچووکە بێتەوە تەکەلوساتی تا دروستە بێ حەجمی بچووک نابێتەوە جارێکە وەکو گۆشتێکی زیای لێت وەکو گرێیەکی گرێت لە پشتی لووتا زەقتە خاتە سەر دەمی بۆری ئۆستاکی. بەڵێ زۆر باشە زۆر کەسمان هەیە کە توشی هەوکردنی گوێی ناوەڕاست بوون ئەڵێ کاتێک کە لەسەر پشت ئەخەوم ئازارەکەی زیا ئەکات بۆچی لەو کاتەیا ئازارەکەی زیا ئەبێت؟ گوێی ناوەڕاست موباشر ڕەبتی بە position ی سەرەکەوە نییە بزانە کێشەیەکی تری هەیە عادەتەن ئەوانەی کە توشی هەوکردنی گوێی ناوەڕاست ئەبن کێشە سەرەکیەکانی کە وایان لێ ئەکا سەردانی دکتۆر کەن یەکێ لەوانە ئازاری گوێچکەیە کپ بوون و کاسبوونی کەسەکەیە هەنێ جار گێژبوونی کەسەکە باشە تەرکیزی کەم ببێتەوە ئەمە ئەم کێشانە زیاتر دروستەکە. نیشانەکانی بە گشتی چیە کەواتە گەر کەسێک تووشی هەوکردنی گوێی ناوەڕاست بووبێت بە چیا بزانێت کە لە مناڵە عادەتەن وەکو پێم وتی لە مناڵە زۆر زۆر زیاترە وەکو تازەترین توێژینەوە کە هەر کراوە لە Mayo Clinic کردیان لە ئەمریکا لەم پار بوو پێرار بوو کرا ئەڵێ عادەتەن تا ئەگەینە عمری سێ ساڵ لە مناڵە سێ لە چوار مناڵە تووشی هەوکردنی گوێی ناوەڕاستە بێت لە کاتێ لە کاتەکانە لەو سێ ساڵەیە ینی ئەوەنە زۆرە لەم مناڵە عادەتەن مناڵەکە ناڕەحەتە و بێتاقەتە هەنە حاڵەت تایان ئەبێت دەست بۆ گوێچکەیە بۆ گوێچکەی ڕائەکێشێ مناڵەکەم بانی ئەکەی جواب نایەتەوە سەوت باش نابیستێ هەنێکیان تایان ئەبێت خەوی لێ ناکەوێت یا ئەگەر بخەوێت زوو زوو پچڕ پچڕ ئەخەوێت خەبەری ئەبێتەوە لە حاڵەتە پێشکەوتوەکانە ئەگەر چارەسەر نەکرێ ئەبێتە هۆی کونبوون و دڕانی پردی گوێ و هاتنە دەرەوەی جەراعەت لە گوێچکەکە ئەمە نیشانە سەرەتایەکان ئەگەر حاڵەتەکە عیلاج نەکرێ و پزیشک نەیبینێ بخایەنێ مومکینە ئاوێکی ڕوون یا خەست لەناو گوێچکەی ناوەڕاستە کۆبێتەوە تەئسیراتی دواتری ئەبێت وەکو مناڵەکە لە مەکتەبە باش تێناگا فێر نابێت کە قسەی لەگەڵەکەی تەرکیزی نیە چونکە دەنەکان نابیستێت ئەڵێی لە ژوورێکایە کاسە کاس کەسەکە کاسە لە ئینەکە ئەمە عادەتەن لە مناڵە لە گەورەیە بە گوێژبوون یەت قورسی گوێچکە یەت ئەڵێ دکتۆر هەست دەکەم گوێچکەم قورسە هەنێ جار کە تف قوتەیەم یا کە شتێک خۆم یان قرچە دکتۆر قرچەکە ئەڵێن زیکە زیکێک لە گوێمە ئەوە پەیوەندی بە گوێ زیکە ناوەڕاستە مومکینە سەبەب بێ بەس عادەتەن قرچە قرچەکە چەکە ئێمەمانان شتێکە خۆین جەنابت شتێکە خۆی کە تفەکە قوتەیە یا خواردنەکە قوتەی قرچێکە کا گوێچکە وەکو جەڕەسێ لێیە قرچە لە کاتی قوتدانا ئەوە هی ئەوەیە دەمی بۆری ئۆستاکی ئەکرێتەوە زەختەکە گۆڕانکاری بەسەرایەت عادەتەن نیشانەکانی لە گەورە ئەوەیە و هەنێ جار بە گێژبوون کەسەکە یەت. زۆر باشە دکتۆر ئێوە لە چ ڕێگایەکەوە دەستنیشانی ئەکەن کە نەخۆشێک توشی هەوکردنی گوێی ناوەڕاست بوو هێندە بە ئاسانی دەستنیشان ئەکرێ یاخود چ جۆرێک لە پشکنین هەیە ئەم گرفتە دەستنیشان بکات؟ بە شێوەیەکی گشتی هەموو نەخۆشییە بۆیە دەستنیشان بکەی یەکەم جار ئەبێ نەخۆشەکە ببینرێت قسەی لەگەڵا بکرێت گوێ لە شەکوای نەخۆشەکە بگرین. فەحسی گشتی هەیە ئەگەر بۆ نەخۆشەکە ئینجا یەتە سەر فەحسی تایبەتمەندی لە گوێچکەی ناوەڕاستە ئێمە جگە لەوەی کە پرسیار لە نەخۆشەکە ئەکەین بەدوای نیشانەکانە ئەگەڕێن و سەیری نەخۆشەکە ئەکەین ئەبێت فەحسی گوێچکە و کونی گوێچکە بکەین ئێمە لە فەحسەکە کۆمەڵە نیشانە ئەبینین لەوانە سووربوونەوەی پەردەی گۆ دەرپەڕینی پەردەی گۆ هەنەجار جەراعەت و کونبوونی گوێچکە ئەبینین مەجموعەیەک فەحسی تایبەت هەیە لە ڕێی جیهازی گوێچکەوە ئەکرێت بۆ زانینی زەختی گوێی ناوەڕاست ئەمە وەکو پشکنینی خۆمان کە لە بۆ حاڵەتەکە یەکەین جاری وایە ئەینەرین بۆ فەحسی گوێی ناوەڕاست زەختی گوێی ناوەڕاست جیازی تایبەتە فەحسمان بۆ ئەکا زەختی گوێی ناوەڕاستمان بۆ ئەپشکێن ئەپشکنێ فەحسکردنی لوتی نەخۆشەکە ئیشارەت و عەلاماتێکی زۆر زۆر باشمان هاتێ بۆ سەبەبی حاڵەتەکە بەس چیە؟ دکتۆر من جارێک ئەم پشکنینەم ئەنجام ما بۆ خۆم پزیشکێک ناردمی یانی چەند ژوورێکم کرد شتێکیانە خستە چاوم عینەکێک بوو بۆی کە بزانم تەرکیزم لای ئەو خاڵەیە یعنی ئەو کۆمەڵێک شتێکی خا ترە تێکەڵی مەکە ئەوە شتێکی ترە ئەوە ئەو فەحسەت بۆ کرێ ئەوە پێوترێ video nystagmography VNG پێوترێ ئەو فەحسە ئەوەی کە جەنابی ئەڵێی ئەو فەحسە بۆ گوێی ناوەڕاست ناکرێت بەڵام لای خەڵک ئاوا باوە ئەو فەحسە بۆ گوێی ناوەوە ئەکرێ بۆ جیهازی تەوازن بۆ قەوقەعەی گوێ و لولپێچەکانی گوێچکە ئەکرێ بۆ جیهازی تەوازن ئەمە لە ڕێی ئەو فەحسەوە کە جەنابت سەیرت کردو ئەو نقطەیە متابعەی حەرەکەتی چاو تەکرێ لە کاتی جوڵەی سەرە تەوان ئەشە جوڵێنن ڕاست و چەپ و پشت و پێشێ پێەکەن لەو کاتەیە جوڵەیەکی زۆر زۆر بەسیت لە چاوتا ڕوو ئەیات نەتیجەی ئیستیجابەی ئەو حەرەکەتە لە مێشتەوە و ئیعازە ئەچێ بۆ چاوت جوڵەیەکی زۆر زۆر وردە ئێمە مومکینە بە چاوی ئیعتیادی نەتوانین سەیری کەین ئەوەی کە تۆ ئەیکەیتە چاو ئەو نوقتەیە پیشانە کامێری تیایە کامێرەکە سەد ئەوەنە 50 ئەوەنە جوڵەی چاو خاوەکاتەوە بە کۆمپیوتەر ئەخوێنرێتەوە بۆیە من بزانم چاوی جەنابت چەند حەرەکەتەکە بە ڕاستە حەرەکەتەکە بە چەپ حەرەکەتەکە بۆ سەرەوە بۆ خوارەوە ئەمە بۆ شتێکی ترە بۆ مەوزوعی گوێی ناوەیە ڕەبتی نییە بە گوێی داخلیەوە بەڵام بە گوێی ناوەڕاستەوە بەڵام لای ئێمە وەکو پێم وتی گوێی ناوەڕاست زۆربەی لۆمەکان ئەیەنە دەست گوێی ناوەڕاست. هەر گرفتێ بە گوێی ناوەڕاستە. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئەڵێن بەهۆی تێکچوونی ئەم ژینگەیەی کە هەمانە و هەروەها لەگەڵ سەردەمەکەشا کە بەرەو پێشەوە چوو نەخۆشیەکان زیای کردووە بەڵام تەکنەلۆژیاش هاتووە لەوەی کە چارەسەرەکانیش زیای کردووە پشکنینەکان شێوازەکانی گۆڕاوە لەبەرئەوەی لەم ڕێگا تەکنەلۆژیانەی کە ئێستا ئەکرێت هەندێک پشکنین ئەکرێت کە لەوانەیە لە سەردەمانی پێشووتر هەر نەکرابێت تا چەند تەکنەلۆژیا کە هاتۆتە پێشەوانێ گۆڕانکاری کردووە لەو پشکنینانەی کە ئەکرێت بە تایبەتی بۆ گوێ، ئایا تەکنەلۆژیا چارەسەری ئەوەی کردووە لەوەی کە پشکنینەکان ئەوەندە بە وردی بکرێت کە چارەسەرەکانیش زۆر وردتر بن؟ بەڵێ بە تەئکید هەموو پێشکەوتنە لە بواری تەکنەلۆژیای طبیە ڕۆڵی تایبەتی خۆی هەیە لای ئێمەوە. ئیستا نازۆر هەیە ئەتوانین بە نازۆرەکە سەیری گوێچکە سەیری لوت بکەین کێشەکان ببینین ئەشعەی تەنوری زۆر یارمەتیمانە لە کێشەکانی لوت و بۆری ئۆستاکیا کە وەکو پێم وتی یەکێکن لە هۆکارە ڕئیسەکان پشکنینەکانی خوێن و تەکنۆلۆژیا تازەکان ڕۆڵێکی زۆر زۆر باشیان هەیە مایکرۆسکۆپ بۆ دەستنیشانکردنی هەچ کونێکی بچکۆلە لە پەردەی گوێیە فەحسی tympanometer کە وەکو پێم وتی بۆ زەختی گوێی ناوەڕاست بەکارێنین ئەمانە هەمووی لە تەکنۆلۆژیای ئەمانە تازەیە سوودێکی باش باشی لێ ئەبینین وەکو هۆکارێک بۆ دەستنیشانکردنی کێشەکە وەکو گۆڕینی کەش و هەوا کە جەناب باسەکەی عادەتەن ئەم کێشانە لە وەرزی زستانە زیاترە لەبەر قەرەباڵغی گۆڕانی ئێمە خۆمان کە یینە شوێنێکی ئاوا لە هاوینا لەوە چێ پەنجەرە بکەیتەوە ئەوەنا هین داخراو نەبێ شوێنەکە بەڵام لە زستانە مناڵ ئەنێریتە حەزانە و مەکتەب 40 50 کەس لە شوێنێکی داخراون ئەمە ئەبێتە هۆی ئەوەی ئەم میکرۆبە ئەسوڕێتەوە نەخۆشەکە زیاتر ئەبێت لە وەرزەکەیە عادەتەن وڵاتی خۆشمان نەختێک کێشەمان هەیە وەرزی بەهاریشمان هەر ناڕەحەتە هەڵاڵی گوڵ و تەپ و تۆز و دووکەڵ و ئەنی کێشەکان عادەتەن لای ئێمە بەردەوامن لە زۆربەی وڵاتان لە چەند وەرزێکی تایبەتە زیاکە بەس لای ئێمە بەردەوامی باشە دکتۆر شتێکی تر هەیە زۆر کەسەیە کە جارێک لە تەمەنیا تووشی ئەم هەوکردنی گوێی ناوەڕاستا بێت ئیتر ئەڵێ مە موزمینەیە درێژخایەنە لەگەڵما بێت جارێکی تر ئەگەر یەکێک لە نیشانەکانی تیا بێ یەکسەر ئەڵێ ئەو گوێی ناوەڕاستم دیسان. دیسان تووشی ئیلتیابات ئەوە بووەتەوە غەڵەت ئینجا تێگەیشتنە پرسیارەکەی من بەڵێ. ئەوەیە بۆ نموونە بەردەوامە بێ یاخود یەک جار کە چارەسەرە کرد مەرج نییە جارێکی تر تووش نا بیتەوە؟ ئەمە حاڵەتی نییە ئەمە وەکو نەخۆشی سوورەژەنێک کەڕەتی بیگریت و ئەتر نەیگریتەوە وەکو دڕکەمێکوتێنێک کەڕەتی بیگریت و ئەتر باشە. نەیگریتەوە عیلاقی نییە بە مەناعەوە ئەمە تۆ میکرۆبێکە وەری ئەگریت تووشی ئەوکردنت ئەکا مقاومە و مەناعەی جسمە یارمەتیتە لەگەڵ دەرمانەکەی خۆی چاکەبیتەوە مومکینە کەڕەتێ دوان سیان چوار توش بیتەوە بەڵام عادەتەن کێ توشە بێ ئەوانەی کە کێشەیەکی میکانیکیان هەیە یعنی گیرانی ڕێڕەوەکەیان هەیە ئەمانە زیاتر تووشی هەوکردنەی کەڕەت و دوو کەڕەت و سێ کەڕەت عادەتەن ئەگەر کەسەکە مشکلەی نەبێت من میکرۆبەکە وەرنەگرم توش نابم بەس کە میکرۆبەکە وەرەگری دووبارە تووشە بیتەوە سێبارە تووشە بیتەوە یعنی مومکینە ئەوەی کە یەک جار تووشە بێ مومکینە دە باشە جاری کەش تووش بێ دکتۆر شتێکی مومکینە تر هەر تووش نەبێ. باشە دکتۆر شتێکی تر ئەو کەسانەی کە بۆ نمونە مەلەوانیەکەن زۆر هەمیشە بە بەردەوام ئەبینی شتێک ئەخەنە گوێیان بۆ ئەوەی کە ئاو نەچێتە گوێیان ئینجا بۆم باس کە وابزانم لە کاتی مەلەکردن و چوونە ناوەی ئاو بۆ گوێ ئەمە بێتە هۆکارێک بۆ سەیرکە هەوکردنەکە؟ مەلەوانی کێشە لە گوێی دەرەوە دروست ئەکان نەک گوێی ناوەڕاست ئەگەر یەکێک پەردەی گوێی موشکیلەی نەبێت ئەوەی کە زۆر مەلەوانی ئەکات تووشی گوێی مەلەوان ئەبن نەخۆشێکمان هەیە نەخۆشیەک هەیە پێی وترێ swimmer ear گوێی مەلەوان چیە عادەتەن پێستی ناو گوێچکەیان ئاوسێت ئازاریان ئەبێت و کونەگوێیان تەسکەبێتەوە ئەوەنە ئاو و کلۆر ئەچێتە گوێیانەوە خستنە ناوی ئەم پلاستیک و شتانە بۆ ناو گوێ شتێکی زۆر زۆر تەندروست نییە چونکە ئەمە قەت ناتوانێت ئاوەکە مەنعکە باشە زۆر جار زەختی ئاوەکە لەسەر گوێچکەکان زیاکە کێش ئەوانە تووشەبن ئەوانەی کە diving ئەکەن ئەوانەی کە ئەچنە قوڵاوی ئاوەوە ئەو کێشیان دروستە بێت وەکو خۆی وەکو ئاو چوونە گوێچکە تووشی کێشەی گوێی ناوەڕاستی ناکات بەڵام هەنێ جار ئاوەکە پیسە نەخۆشەکە ئەچێتە لوتەوە تووشی هەوکردنی لوتێکە غیر مباشر ئەتوانێ هەوکردنی گوێی ناوەڕاست دروستکە ئەو حاڵەتانەی کە پەردەی گوێیان کون بووە ڕۆژە لە ڕۆژان یا هەوکردنێکی موزمنیان هەبێ و جەراعەت لە گوێیان هاتۆتە دەرێ ئەو نوعە کەسانە ئەبێ ئەگایان لە خۆیان بێ لە کاتی مەلەکردنا عەلە لەقەل diving ی قوڵ نەکەن بۆیە زەخت لەو شوێنە دروست نەبێتەوە جارێکە یا خۆیان هەڵنەیەنە ئاوە چونکە هەچ گوێیەک پەردەی گوێ کە کون بوو چاکبوونەوەکەی شوێنی چاکبوونەوەکەی زەعیفترە لە ئەسڵێکە عادەتەن ئیحتیمالی دووبارە کونبوونەوە و عەزێتدانەوەی زیاترە. زۆر باشە دکتۆر ئاماژەت بە کونبوونی پەردەی ناوەڕاست کرد پەردەی گوێ کرد ئەگەر کون بێت چارەسەرەکەی چیە وە هەروەها بابەتێکی دیکەیە باس لە دانانەوەی پەردەی گوێ ئەکرێت با بە وردی باس لەمە بکەین. بەڵێ کونبوونی گوێچکەی پەردەی گوێ ئەکرێت هۆکارەکەی بەرکەوتن بێت یعنی ئیسابە ئەکرێت بەهۆی نەخۆشیەوە بێت عادەتەن ئەوانەی کە بە زلە بە بۆکس یا لە حادیسەیەکە پەردەیان عەزێتی پێگات ئەگەر زوو فریای کەوین کەسەکە ئاو نەچێتە گوێچکەی ئیلتیهابات نەکا عیلاجی مەزبوت وەرگرێت زۆرینەی زۆری حاڵەتەکان پەردەکەیەک ئەگرێتەوە خۆی چاکەبێتەوە ئەوانەی کە لە نەتیجەی نەخۆشیەوە ئەتر گرێیەکی گوێی ناوەڕاست بێت هەوکردنی گوێی ناوەڕاست بێت پەردەیان کونە بێت ئەگەر زوو عادەتەن ئەمە لە مناڵە ڕوئەیات تەقریبان توان بڵێم سایەنەوەی حاڵەتەکان لە مناڵە ئەم کێشەیە ڕوئەیات ئەگەر زوو دایک و باوکەکە مناڵەکە بێن و چارەسەر وەرگرێ و ئەگامان لە گوێچکە بێ زۆرینەی زۆری حاڵەتەکان پەردەکەیەک ئەگرێتەوە پەردەی گوێ سێ تەبەقەیە باشە کە کون ئەبێت کە ئەدڕێ ئەو پەردەیە کە چاکەبێتەوە بە یەک تەبەقە چاکەبێتەوە یعنی سیانەکە ئەبێ بە یەک لە شوێنی کونبوونەکە زەعیفە بێت ئەو شوێنە تەسیر ناکاتە سەر بیستن کە چاکەبێتەوە بیستنی مشکلەیەکی وای نابێت ئازار و شتی ئەبێت لەو کاتەیە؟ پێش ئەوەی پەردەکە کون بێ ئەگەر لە ئیلتیاباتی گوێی ناوەڕاستە پێش ئەوەی پەردەکە کون بێ ئازاری هەیە ئەو لەحزەی پەردەکە کونە بێ نەخۆشەکە ئازاری زۆر نامێنێ. باشە زۆر بۆ باشە. دانانەوەی ببورە لانم بۆ دانانەوەی پەردەی گوێکە چۆن دائەندرێتەوانێ لە کوێوە دانانەوەی پەردەی گوێ وەرئەگیرێت؟ بۆ کێ ئەکرێ بۆ ئەو کەسانە ئەکرێ کە بە نەتیجەی ئیلتیهابێکی موزمن یانی درێژخایەن پەردەی گوێیان کون بووە و کونێکی گەورە لە گوێیان هەیە دانانەوەی پەردەی گوێچکە دوو هەدەفی هەیە، هەدەفی ئەساسی لە سەیا نەوەی هەدەفەکەمان ئەوەیە ئەو گوێچکەیە بکەین بە گوێچکەیەکی سەلامەت نەیەڵین ئاو بچێتە ناو گوێچکەیەوە لە دیوی دەرەوە هەدەفەکە گەڕانەوەی بیستن نییە بیستن مومکینە نەختێ فەرق بکات بەڵام هەدەفی نەشتەرگەرێکە گەڕانەوەی بیستن نییە بۆ کەسەکە. باشە پەردەکە نەشتەرگەرەکە لێرەوە ئەکرێت لە پشتی گوێچکەوە ئەکرێت بەرگی کاسەی سەر ئەم ماسولکەی ئێرە پارچەیەکی لێ وەرەگیرە بەرگی ئێرە ئەخرێتە شوێنی پەردەکە بە مادەیەکی تایبەت gel foam ی پێوترێت تەسبیت ئەکرێت ئەم شوێنە دائەخەین دەرگای گوێچکە دەرگای دەرەوەی گوێچکەی دەر ناوەڕاست دائەخرێت ڕۆڵی پەردەکە ئەبینێت بەڵام هەمیشە وەکو پەردەکە نابێت. زۆر باشە ئەمانە لە چ کاتێکا بۆ نمونە چارەسەرەکانی کە وەری ئەگرێت ئەو چارەسەرانە ئاماژەت بۆ کرد کە هەندێک جار هەوکردنەکە کاتیە و چاک ئەبێتەوە چارەسەرەکان هەیە هەر چارەسەری دایمی بێ وەکو لانا ئاماژەی پێکرد لەوەی کە بێ بە بەردەوامی ئەبێ چارەسەر بەکار بێنێ ئەگەر بەکاری نەێنێت دووبارە تووشی هەوکردن ئەبێتەوە. سەکە ئەکەوێتە سەر حاڵەتەکە هەوکردنێکی سەرەتاییە یەکسەر تووشێ بێت علاجی یەیتێ دژە هەوکردنی یەیتێ و ڕێڕەوەکانی بۆ ئەکەیتەوە نەخۆشەکە چاکەبێت کێشەی ناولوتی هەیە بۆ بە هۆکاری گرتن و زەختکردن لەسەر بۆری ئۆستاکی ئەمە ئەبێت نەشتەرگەری بۆ بکەی تەدەخولێ بکەی ئەو یعنی سەبەبەکەی بۆ چاکەی بۆیە کێشە ئەساسەکە حلکەی ئەو نەخۆشانەی کە پەردەی گوێیان کونە و کۆنتڕۆڵیان بۆ ناکرێت زوو تووشی هەوکردنە بن ئەتوانی نەشتەرگەری بۆ بکەی پەردەکەی بۆ دانرێتەوە ناڵ بە پێی حاڵەتەکان چارەسەرەکان ئەگۆڕن. باشە دکتۆر هەمیشە و بەردەوام وتراوە خۆپاراستن باشترە لە چارەسەر ئێمە چۆن و بە چ شێوازێک بتوانین خۆمان پارێزین بۆ ئەوەی کە بە تایبەتتر گوێچکەی ناوەڕاستمان تووشی هەوکردن و ئەو ڤایرۆس و بەکتریایانە نەبێت کە ئەچێتە بە ناوەوە؟ بەکارهێنانی بیرکردنەوەیەکی دروست بە ڕاوێژکردن بە کەسی پسپۆڕ مەبەستت لە لەمە چیە بە بوارەکە. بەکارهێنانی بیرکردنەوەیەکی دروست؟ هەچ شتێک هەچ کێشەیە یەتە پێشەوە بە مەنتق بیری لێ بکەیتەوە دوای باو نەکەوی. یەکێ لە کێشە باوەکان نەخۆش هەیە یەت کارەساتی تووشە بێت لە چیەوە ئەڵێ وەڵا فڵان حاجی ژن فڵان کەس وتوێتی شیری دایک بکە گوێچکەی مناڵەکەەوە ئازاری گوێچکەکەی نامێنێ. یان سیر دکتۆر. هەزار جار تووشمان بووە لە مەمکی دایکەکەەوە شیرەکە ئەکەنە گوێی ڕاستە. مناڵەکە ئەمە کێشە دروست یان ئەکا. دەنکێ سیرە خەنە گوێیانەوە ئەڵێ ئازارەکەی کەم سیرەکە ئەکات. کارەساتە پیازەکە کارەساتە ئەو بۆگەنەکە ئەو ناوە ئەڕزێنێ دووکەڵی جگەرە ئەخەنە گوێچکەوە. ڕاستە. ئەمە باوە خراپەکانە کە لە کۆمەڵگایە هەیە. بۆیە ئەڵێم بیرکردنەوەیەکی تەندروست لەم شتانە بەدوور بە. ئەتوانی تێ ئەگەی لە شتەکان بڕۆ بخوێنەرەوە. ڕاوێژ بە کەسی پسپۆڕ بکە لە بوارەکەیا. ئەمانە موهیمترین شتە بۆ ئەوەی تووشی کێشەی گەورە نەبووی. کە تووشی کێشە بووی عەیبە نییە نەخۆشی عەیبە نییە نەخۆشی هەموو کەسێ تووشی ئەبێت. کە تووشی کێشە بووی بڕۆ ڕاوێژ کە داوای چارەسەر بکە. لە چ کاتێکا نەخۆش سەردانی پزیشک بکات دکتۆر؟ لە مناڵە مناڵەکە ئەگەر تای بەرز بوو ئەگەر بانەکرد بیستنی مەزبوط نەبوو ئەگەر حاڵەتەکە زۆر دووبارە بووە کولی کەڕەتی ئەم مناڵە هەڵامەتە گرێت گوێئێشە ئەگرێت ئیهمالی مەکە بڕۆ سەردانی دکتۆری پێ بکە لە مناڵە لە گەورەیە تۆ کێشەیەک تێ هەستەکەی باش نابیستی ڕۆژێ دوان سیان چوار خایانی بڕۆ بەدوایە لە پڕ من ئەمڕۆ عەیبم نەبووە لە پڕ بەیانی هەڵەسم گوێچکەم نابیستێ لایەکی گوێچکەم نابیستێ مەڵێ چاوەڕێکەم چاچاکە بێت چونکە بەعزە حاڵەتێک هەیە دەماری گوێچکە ئەمرێ شتەکان تێکەڵ نەکەین ئەوانەی کە دەماری گوێچکەیان بە سەبەبێ لە سەبەبەکان زەعیفە بێ ئەمرێت لە 72 سەعات یەکەما فریای کەوی چانسی چاکبوونەوەی سایە 95 و 99 بەڵام 72 سەعاتەکەی تێپەڕ کرد ناگەڕێتەوە تا ماوی بە کەڕی ئەمێنیتەوە کە کێشەیە یەتە پێشەوە سەردان کە ڕاوێژکە هیچ کێشەی تیا نیە عەیبەی تیا نیە قورس نیە لە وڵاتێکا ژین لە هەموو شوێنەکە بنکەی تەندروستی هەیە لە هەموو شوێنەکە ئاسانە بینینی پزیشک ئاسانە لە وڵاتی ئەمە نمونەیەکی بچکۆلەتان پێڵم دە ساڵ لەمەو پێش لە نەخۆشخانەیەک لە لەندەن نەخۆشێکمان بینی لەگەڵێکی لە پسپۆڕەکانی ئەوێ هات وتمان خێر چیتە وتی هیچم نیە وتم ئای بۆ هاتی وتی یانزە مانگ نەوە پێش کێشەم هەبووە چوومەتە لای دکتۆری جیپەکەم فامیلیەکە داوام کردووە دکتۆرێکی پسپۆڕی قورگ و لوتی گوێ بمبینێ دوای یانزە مانگ سەرەیان بۆ دانا دوای یانزە مانگ گەیشتە لای پسپۆڕەکە کە گەیشت مشکلەکەی حل بوو لای ئێمە وا نییە بە ئاسانترین شێوە ئەگەیتە لای پسپۆڕی بوارەکە زۆر ڕاستە سەردان بکە با کێشەکانت لێ قوڵ نەبێتەوە چونکە هەموو شتێ لە سەرەتایە چارەسەری ئاسانە لە ئەخیرا قورسە بێت. زۆر باشە هەموو ئەو کێشە و گیروگرفتانەی کە لە گوێیا هەیە ئەگەری هەیە کە کاری بکاتە سەر دەمارێک لە دەمارەکانی مێشک؟ بێگومان مەجموعەی مضاعفات هەیە مەسەلەن هەوکردنە موزمنەکانی گوێی ناوەڕاست مادەم تەوەرەکەی ئەمڕۆمانە ئەگەر چارەسەر نەکرێت لە هەنێ حاڵەتە ئێسکی گوێچکە ئەخوات ئەیبڕێت کیسی جەراعەتی گەورە لە مێشکا دروستەکە زۆر باشە بەڵام ئەوە جاران زۆر بوو ئیستا زۆر زۆر کەمە بە حوکمی ئەوەی سەردانکردن زیاترە، دەرمان زیاترە، موتابەعە زیاترە، حاڵەتی زۆر زۆر کەم ئەها ئەڵێ نادر ئیستا هەیە، بەڵام مومکینە بەڵێ هەنێ جار کیسی جەراعەتی گەورە لە ناو دەماغا دروست ئەبێ. باشە دکتۆر من پێشتر پرسیارێکم لێ کردی وتم ئەگەری هەیە ئەم هەوکردنی گوێی ناوەڕاستە بەردەوام بێ یاخود نا تۆ وتت ڕەنگە توش بیتەوە بەڵام کەسانێکی شەن ئەڵێ هەوکردنی گوێی ناوەڕاست قەت بە تەواوەتی چارەسەر ناکرێ بەردەوامە لەگەڵتا بەڵام ڕەنگە ڕێژەکەی کەم بێتەوە لە ڕووی زانستی پزیشکیەوە ئەمە بەم شێوازەیە؟ نا ئەوە ئەساسی نیە بەڵام. وەکو پێم وتی ئەبێ هۆکارەکەی بزانی هۆکارەکەی چیە من کەسێک تووشی هەوکردنی گوێی ناوەڕاستە بێ بە سەبەبی ئەوەی گۆشتێکی زیای لوتی هەیە یا حەساسیەتی لوتی هەیە یا کۆڵەکەی لوتی خوارە من تا سەبەبەکە حەل نەکەم تا چاڵێ لەویا بێ من پڕی نەکەمەوە تۆ بێ بڕۆی هەر ئەکەوی هەر ئەکەوی کە پڕ کردەوە ناکەوێتر ئەبێ کێشەکە حەلکەی خەڵک ئەگەڕێ بەدوای ئەم ئازار گوێچکە کە پێی ئەڵێی ئەڵێی تۆ ئەو مشکلەیەت هەیە ناچێ مشکلەکە حەلکا مشکلەکە حەلکە سەب کێشەکە و نامێنێ. باشە کەواتە دکتۆر چەندە گرنگە لە ڕێگای ڕاوێژکردن لەگەڵ پزیشکە بەڕێزەکانا تۆ بتوانی چارەسەر وەرگری نەوەکو من ئەمڕۆ ئازارێک لە گوێما هەیە یاخود یەکێک لە نیشانەکانی هەوکردنی گوێی ناوەڕاست لە منا هەبێ ڕاستەوخۆ بچم لە دەرمانخانەیەک ئەو دەرمانە وەرگرم کە بۆ هەوکردنی گوێی ناوەڕاست دەبێ. قسەکەت زۆر زۆر جوانە سوالێکی زۆر جوانە و جوابێکی مەزبوت دێم و لە زانستی پزیشکییا لە هەموو دنیایا تاکە کەس کە ڕێگەپێدراوە چارەسەر با بە نەخۆش پزیشکە هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس لە طب و جراحە عامە پزیشکی صیدلانی لەگەڵ ڕێزمە بۆ هەموو برا صیدلانەکان ئەمە باسی عەلمەکەم کە WHO ڕێکخراوی تەندروستی جیهانی و هەموو جیهان ئەمە ئەزانن هەمووی دانراوە نووسراوە ئەتوانن search بکەن بگەڕن پزیشکی دەرمانساز بۆی هەیە دەرمان سەرف کا و ڕێنمایی نەخۆش کا، بۆی نیە چارەسەری نەخۆش کا. پزیشکی ددان لە بوارەکەی خۆیا بۆی هەیە تەدەخول کا. پزیشکی هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس لە طب و جراحە عامە کە دوای شەش ساڵ لە تەواوکردن تەنها کەسە کە ڕێگەپێدراوە بۆ پێدانی چارەسەر. چارەسەری نەخۆشیش وەکو پێم وتی پاکجێکە. تۆ تەلەفون بۆ من ئەکەی ئەڵێی دکتۆر ئەمەم و ئەوە ئەوە ئەمە ڕاست نیە من بە تەلەفون علاج بم بە تۆ. نەخۆش چارەسەرکردن یەکەم ئەبێت تۆ ببینم دەموچاوت تەعابیری دەموچاوت ڕەنگی پێستت تاتە تاو نییە مشکلەکان فەحسە گشتەکانە بۆ بکەم گوێ لە شەکواکانە بگرم ئینجا من هەستم بە چەند پشکنینێکی سەریری یعنی لێرا فەحسی تۆ بکەم مەسەلەن فەحسی لوت دەکەم فەحسی گوێت دەکەم پێویستم پێکرد بتنێرم بۆ ئەشعە پێویستم پێت کرد بتنێرم بۆ فەحسی خوێن پێویستم کرد نازۆرت بۆ بکەم تێگەی لە من؟ بەڵێ. ئەمانە پاکجێکە ئینجا ئەگەیتە قەرار ئەم نەخۆشە چارەسەر کەی بە تەلەفون نەخۆش چارەسەر ناکرێت بە message نەخۆش باشە چارەسەر دکتۆر ناکرێت. هەر لەگەڵ ئەوەشا شتێکی تر هەیە تۆ لە کاتێکا کە دەرمان بۆ نەخۆشێک ئەنوسی چەندە گرنگە ئەو کۆرسی دەرمانە تەواو کا نەوەکو ئیتر ئەمڕۆ من کە دەرمانەکەم بەکار هێنا و بەیانی دوو بەیانی ئازارەکەم نەما ئیتر واز لەو دەرمانە کۆرسی بێنم. دەرمان بە تایبەت دەرمانی دژە بەکتریاکان یانی ئەنتیبایۆتیکەکان ئەبێ کۆرسی خۆی تەواو کەی لەبەر دوو سەبەب یەک لەبەر ئەوەی بە تەواوەتی تەوان هەر هەوکردنێک لە هەر شوێنێکا بێ بە نەوعی بەکتری بە نەوعی ئەو میکرۆبە بە نەوعی بەکتریاکە هەر یەکە و کۆرسێکی تایبەتی خۆی هەیە باشە ئەبێ کۆرسەکە تەواو کەی لەبەر دوو سەبەب یەکەم لەبەر ئەوەی بە تەواوەتی ئەو بەکتریایە تەواو بکەیت و بیکوژیت و نەجاتێ بێ لێی باشە دوو بۆ ئەوەی کە ئەو دەرمانە بەکتریاکانی کە تۆ ئەو دەرمانە داوەتێ ئەو مەناعەت پیا نەکەن دژی ئەو دەرمانە ئەم دەرمانە من ئیسا ئەینوسم بۆ تۆ ئیسفادەی لێکەی ئەگەر بە غەڵەت بەکار بێ کۆرسەکە تەواو نەکەم ساڵێکی کە ئەو دەرمانە تۆ ئیسفادەی لێ ناکەی ئەو بەکتریانەی کە من دژی ئەوە ئەینوسم مقاومەی پێ پەیاکەن بەرگری پیا دەرمانێکی ئاوا تایەتە بازاڕەوە ئەفرۆشێ لەوە ئەچێ 20 25 ساڵ بەحسی لەسەر بکرێ ملیارات دۆلاری تێ ئەچێ ئێمە لێرە بە غەڵەت بەکارهێنانێک دەرمانەکە ئەفوتێنین. زۆر ڕاست. دەرمانی دژە هەوکردن وەسفەی دکتۆر نەبێت لە هیچ شوێنێ لە دنیا ناتدەنێ ئەو حەبەی کە لێرە خەڵق پێی ئەڵێ حەبی ئەمۆکسیل وەکو گڵۆبەڕۆژەی لێ هاتووە گولاجی ئەمۆکسیل وەکو گڵۆبەڕۆژەی لێ هاتووە خەڵقی خوا هەر ئەچێت دە پارچەیە 20 هەموومان پارچەیە بەرگریمان پیا پاکەتێکە کردووە بەرامبەری ئەیکڕێ لە سەیدەلەکە وانە ڕۆحێ بێتە دەرێ لە ئەوروپا و لە ئەمریکا یەک دانەوە دەست ناکەوێ هەر ڕۆحێ بێتە دەرێ وەسفەی دکتۆرێ پێ نەبێ ڕۆحێ بێتە دەرێ دەست ناکەوێت لە مخدرات خەتەرترە ناتوانانی بی بە نەخۆش زۆر باشە باشە هەمووتان خزمتان هەبوو لە دەرەوە هاتۆتەوە چیت پێ ئەڵەن هەمووتان بیستوتانە وایە لێرە غەڵەت زۆرە بەڵام ئەتر ئەبێ وەزارەتی تەندروستی ڕاست لێرە دەرمانە بنەوە دەرمانە بنەوە بۆ ئەوێ بەتایبەتی ئازار شکێنەکان باشە خزمت هاتۆتەوە لە بریتانیا هاتۆتەوە بۆ ئێرە بۆ لێرەوە دەرمانە باتەوە بۆیە ڕۆحی بێتە دەرێ نایەنێ ڕۆحی بێتە جارێ بۆ هەڵامەت و ئەوانە کفرە کفرکردنی علمە تۆ دانیشی دەرمانی دژە هەوکردن بی هەر کفرە کفر کە دەرمانەکە سوودی نییە تۆ ئەکرێت ئیسا و ئاوە ئەگە تینونە بە بیخۆیتەوە زەرەرەکەی چییە یعنی تۆ تینو نیە و ئاو بۆ خۆیتەوە باش ئەویش عینەن شتە تۆ التهابن نییە هەڵامەتێکە سەرمایەکە ڤایرۆسەکە ئەبێ کۆرسەکەی تەواوکە بڕوە دەرمانی دژە هەوکردن بۆ خۆی دەرمانەکە خۆی زەرەر لە کێ ئەی لە گیرفانی خۆت لە سەحەتی خۆت لە جگەری خۆت کە ئەبێ ئەو دەرمانە جارێکە بکاتەوە دەرێ سوودیشی لێ وەرنابینی. زۆر باشە وەکو کۆتا پرسیار زۆر کەسمان هەیە لە ماڵەوە بەم فلتەرانە گوێچکە پاکەکەنەوە ئەمە زیانی هەیە بۆ گوێچکە؟ چلکە؟ بە فلتەری ماڵەوە کە بەکاری چلکەی گوێ پاکەرەوە. هەندێ جار سویچ ئاخر بەکار هەندێ ویستم ئەو جار قسەیە هەندێ بکەی. جار سویچ بەکارێن هەندێ جار تەوقە بەکارهێنن زین ئەمانە جارێ بەکارهێنانی کورد لای خۆمان با بڵێن هەرچیکی بەردەست کە من سویچی سیارە و بزمارم بینیوە بەڵێ کردویانە بە سویچی گوێچکانە سیارەوە زۆر زۆر ئەوانە بەڵێ. ئەوانە هیچ ئەوە کفرم با باسی ئەوانە نەکەین بەس باسی ئەوە بکەین کە ئیسا تۆ پێت وت گوێ پاکەرەوە بەڵێ. بەڵێ. خۆزگەم ئیسا لێرە لێی بۆیە پیشانم بانایە تۆ بچۆ لە مارکێتێ بیکڕە باشە لەسەری نووسراوە لە هەموویا لەسەری نووسراوە جارێ بیخوێنرەوە do not insert in the ear canal مەیکە بە کونی گوێ لە هەموو شوێنێکا لەسەری نووسراوە مەیکە بە کونی گوێ بۆ هەموو شتێکە بێ بۆ گوێ نابێ لێرە پێڵن چرکەی گوێ پاکەرەوە. بەڵێ هەر لە هەموو مارکێتێک و لە هەموو شوێنێکیشا چرکەی هەیە و گوێ دەستیش پاکردنەوە ئەکەوێت. نییە ئەوە swab stick ە لە swab stick چییە بۆچی بەکارێ ئەی خاتون بۆچی گیان بەکار ئەهێندرێت؟ پێتەڵێم بۆ دوو شت بەکاریە ئەتوانی تۆ جەنابت بەکاری بێنی بۆ تەحدید و پاکردنەوەی شوێنی مەیکەپەکان کە ئەیکەی باشە من بەکاری ئێنم بۆ ئەو پاکردنەوەی ئەمە کونێکی بچکۆلەی تایە باشە دەستی تێ ناچێ بەو لۆکەیە کە لەسەر ئەو دارەیە شوێنەکە پاککەمەوە بۆ گوێچکە نابێ پێتەڵم بۆچی نابێ ئەمە کونی گوێچکەیە چڵکی تایە تۆ ئەم دارە کە ئەبیتە ناوە ئاوا بۆ ناو گوێچکە لە سەیە نەوەی پاڵ پێوەنی بۆ ناوە لە سایە دەی ئەنووسێ بە دەمی لۆکەکەوە ئەیهێنیتە دەرێ تۆ ئەیبەیتە ناوە ئەیهێنیتە دەرێ عەزێتی ڕووپۆشی ناو گوێچکەکە ئەی هەموو ناو گوێچکەیەک مولولەی باریکی تایە یعنی مووی قژی تایە ئەم مووە حرەکەتی هەیە لە دیوی ناوە بۆ دیوی دەرەوە ئاوا حرەکەتەکات چی چڵک لە گوێچکەکە هەبێ ئەیهێنێتە دەرێ ئەمە گوێیەکی تەندروست خۆت دوو ڕۆژ دەستکاری گوێچکە مەکە ڕۆژی دواتر یەک کلینکس بە لە دەرەوەی گوێچکەت سەرێکی زەرد بوو ئەم زەردەیە لە کوێوە هەو چڵکی ناوە هاتۆتە دەرێ ئەو موانەی هێنێتە دەرێ تۆ کە ئەم چلکەیە ئەکەی بە گوێچکەتا جوڵەی ئەو موانە تێکەی ئەی دکتۆر گوێ چڵک باشە گوێ پێویستی بە پاککردنەوە نییە؟ ناوە نەخێر خۆی خۆی پاک بە هیچ بکاتەوە جۆر. ئەی لای تەنها دکتۆر کە لە لای حەمامێکی پزیشکێکی دەرەوە بە کلنکسە دیوی دەرەوە پاکەرەوە. لای پزیشکێکی پسپۆڕ پێویستی بە پاککردنەوە هەیە و چەند زۆر کەسمان هەیە لەوەی کە ئەڵێ ئەچم گوێم ئەشۆرم ڕۆژێ پێشەوە قەترێک بەکارهێنێت. فەرقەکە حاڵەتەکان فەرقەکە عادەتەن ئەوانەی کە پیسی لە گوێیان کۆبێتەوە یا ئەم چلکەیە بەکارێنن ئەوەنە پاڵی پێوەنن بۆ ناوە گوێت توانای نامێنێت ئەم چڵکە زۆرە بێنێتە دەرێ کەڵەکە هەبێ کەڵەکە بێت ئەو کاتە زەقت لە پەردەی گوێەکە خورانە بۆ دروستەکە زیکە زیکە بۆ دروستەکە کاسی و کپی بۆ دروستەکە ئەو کاتە طبیان علمیان ئەبێ پاکرێتەوە باشە پاککردنەوە ئەکرێ یەکسەر بکرێت، ئەکرێ قەترەیەکی تێکەی بیخوسێنێ بۆیە بتوانێت سەحبی کەی، ئەوە ئەکەوێتە سەر پزیشکەکە کە ئەیەوێت چۆن بۆت پاکاتەوە، حاڵەتەکە چۆنە. حاڵەتی نەخۆشی بەڵێ دەستکاری ئەکرێ و گوێچکە پاکرێتەوە، بەس تەنانەت ئەو شەمعی گوێیە کە ئەڵێن مۆمی گوێ ئەگەر بە شێوەیەکی تەندروست لە گوێچکە بێ باشترین شتە، چونکە ئەو شەمعە زۆر جار نایەڵێ پیسی بچێتە گوێچکەکەتەوە، نایەڵێ حەشەرات بچێتە ناوە، وەکو لەزگە وەکو سیکۆتین ئەیگرێ. باشە لە شەمعی تەندروست بە کەمیەتێکی تەندروست لە ناو گوێچکە پێویستی بە پاکردنەوە نییە شتێکی ئەتیادیە لە گوێچکەکان مەوجودە و سەلامەتە بەڵام بە کردنە ژوورەوەی ئەم چلکەیە کە پێی ئەوترێت چلکەی گوێچکە لای خۆمان کە بەس هی گوێچکە نییە کۆ بێتەوە کۆ بێتەوە کۆ بێتەوە تا نەخۆشەکە وەزعی تێکەچێ. ئەم جارە تەوسیە بێ بۆ ئێوە و بۆ بینەرانیش کە کڕیتان بیخوێنەوە بە وردی نووسراوە لەسەری مەیکە بە کونی گوێ ئەتر بە ئینگلیزی بێ بە عەرەبی بە هەر زمانێ بێ. لای ئێمەش بەس بۆ بەکارهێنی. ناوی چلکەی گوێ کارەساتەکە ئەوەیە ناوی چلکەی گوێیە شتی وا نییە. زۆر باشە دەستەکانت دەست خۆش خۆش بێ بێت هیوای دکتۆر تەندروستیەکی باش سپاس بۆ بۆ هەمووان تەواوی ئەخوازین زانیاریەکانت دەست خۆش ماندوومان کردی زۆر دەست خۆش. سپاس.